سڵاوی خواتان لێبێت ئازیزان و خۆشەویستانی من من بنیامین عەلی خاوەنی کەناڵی کورد پاوەر لەو ڤیدیۆ ڕۆماندا یاخود لەو فێرکاری ئەوڕۆماندا باسی ئەو شێوازە نازدارە دەکەین و ئەو شێوازە نازدارە فێر دەبی و هەروەها template ەکە واتە file ە PSD کە لە channel تیلیگرامەکەم دادەنێم و هەروەها هەندێک وردەکاری و شتی شێ لە ناو فێرکاریەکە باسی دەکەین بۆیە ئەو ڤیدیۆ لە دەست خۆت مەدە ڵایکی ئەو ڤیدیۆ بکە وەرە subscribe یوتیوب لەبیر مەکە و ئەگەر توانیشت comment ێک بکەی سوپاست دەکەین join تیلیگرامەکەم بە file ەکە لێ دەدەین و هەروەها follow ی تیکتۆکەم بکە لە تیکتۆکەم دە باسی هەموو شتەکان دەکەین وەرە با بەیەکەوە دەست پێ بکەین. سەرەتا دێن پێویستمان بە وێنەیەکی لەو شێوەیە دەبێت مێشکێک بێت جا چ ئەوە بێت چ ئەوەی بێت دڵی خۆت ئێمە لەسەر ئەوە دەیکەیت تۆ دەتوانیت لەسەر شتێ تر بیکەیت حەزت بە چی لەسەر ئەویان بیکەیت هیچ کێشەیەک نییە دێن وێنەکەمان دێنە ناو فۆتۆشۆپ بەو شێوەیە دواتر ڕیمۆڤ باگراوند تۆ PNG تێ یان هەر بابەتێک لەو بابەتانە color ێک دروستکەین باشە بەو شێوازە دێنە دەرەوە خوار خوارەوە با لەو گروپانی جودا دەکەینەوە پاشان ئەو ڕەنگە هەڵدەبژێرین باشە بەو شێوەیە solid color ێک بەو شێوە دەکەینە background دواتر ئەو وێنەی کە هەمانە دەیکەینە ڕەش و سپی باشە دێن black and white ێک زیاد دەکەین بەو شێوەیە تەنها دەیگەینە سەر ئەوە باشە یانی ژۆتە بەو شێوەیە ئەو ئەوە لێ دەدەین یاخود کلیک لەسەر Alt دەکەین و بینی layer ەکە هەڵدەشێ بەڵام ئاگدار بە خەڵک لێرە زۆر گرینگە گریمان ئێمە دەمانێت بۆ ئەوی بیکەین ئەو layer ە ناتوانێت بۆ ئەوە بێت نمونە من دەبێت ئەو مێشکە ڕەش و سپیکەم با بڵێن ئەو فلتەری کەوا لە سەرەوە یان خود ئەو layer ە دەمەوێت بیخەمە ناو مێشکەکە جا چ بێت هەر چۆنێک بێت واتە دەمەوێتن ئەو ئەو شتە بەسەر ئەوی ئەو subject ەکەم یاخود layer ەکەی دواوم دابێنم مەسەن فلتەرە وێنەیە text ە هەر بابەتێکە دەمەوێتە سەر layer ەکەی دەم کە ئەو layer ی کەوا دەمەوێت چ دەکەی نمونەوە text ە یان فلتەرە یان ڕسمە یان هەر شتەکە کلیک لە Alt دەکەی و لە بینی layer ەکان لی دەدەی بەڵام ئاگدار بە layer ە سەرەکیەکە واتە ئەو شتێک دەمەوێت کارەکەی بەسەردابێت لە خوارەوە دەبێت ئەوەی کەوا دەبێت گۆڕانکاریەکە بێت لەسەرەوە دەبێت ئێستا وابزانم وازعە باشتر قسەم کرد ونێ ئە بەو شێوازە وارە تا تۆزێک لێرە دەستکاری black and white ەکەش دەکەین بەو شێوازە ئەها بزانین ببورن چکەوە زیاتر بەڵێ بەلای سووردا دەچێتەوە بۆیە بەو شێوازە لێ دەکەین ئە تۆزێک brutalism بێت باشە بەو شێوەیە ئەوە دەکەین یەک گروپ دەتای بیکەین یەک layer یش بەڵام وای دەکەین جارە دەنووسین مێشک مشک ئە گەورەی دەکەین بەو شێوازە دێنە لایەک بەو شێوەی دادەین ئەلێرە دایدەنین بەو شێوازە باشە بە کە بەو شێوەمان لێ کرد ئێستا دێن هەندێک گۆڕانکاری دەکەین دێن چی دەکەین باشە دێن لە layer ی مێشکەکە باشە لە layer ی مێشکەکە ئەوەک دروست دەکەین layer با بڵێن null ێک دروست دەکەین layer ێک دروست دەکەین Alt و backspace ڕەش دەبێت بەو شێوازە دەیکەینە screen دواتر gradient map ێک زیاد دەکەین gradient map عادەتەن ئەو شتانە زۆر پێویستیان بە گڵۆوە ها نازداری بکەیت باشە دێتە خوارەوە ئەوە ئەو ئەو شتەش لە تلیگرامی دادەنێم لە خۆتانی دای بەزێنی ڕەنگێک بەدڵی خۆمان ئێستا ئەو سەوزە هەڵدەبژێرین باشە دواتر دووبارە Alt دەیدێنە layer ەکەی خوارەوە یاخود بێرە هەر ڕێگایەک تۆ بەکاری دێنیت ئەو ڕێگایە ئاس بەڵام ئەو هەر شتێک کە خۆتان فێرکرد ئەو خاڵە گرینگە ئاگادار بن هەر شتێک خۆتان فێرکرد سەرەتا خۆتان فێری shortcut ەکان کەن دواتر لە سئێرە بە قەڵەمەکە باشە flow ەکە دەکەینە 60 دەکەینە شێست flow ەکە دەکەینە شێست دواتر بچووکی دەکەینەوە بە شێوازە لێرەدا کە ئەوەمان کرد expand ەکەمان کرد edge ەکانمان زۆر بوو کەەوە ئەوەی کردمان دەیکەینە هەشدا ئەو شێوازە نزیکی دەکەینەوە ئەوە بۆیە ئەو select ەشمان کرد بۆ ئەوەی کە با بڵێن brush ەکەی دەکەین کە چۆ دەرەوەش زۆر نەبێت بەو شێوازە ڕێک بەو شێوازە لێ دەکەین و ڕێگای تریشێ بۆ گڵەوکردنەکە بەڵام ئەو ڕێگایە جوانترە بەدڵی خۆت ئاگە ینی دەزانین چی دەکەی و چی ناکەی ڕێگای تریشەیە بەڵام وا جوان دەرناچێت بۆ ئێرە تۆزێک کەم دەکەین دیکەینە 12 بگورن شێوازە دێنە خوارەوە ئێرەش ئەو هەڵ شێوازە دەیکەین دواتر دەچینە ئێرە شێوازە دەچین ئەلی ڕا دەست پێ دەکەین ئەلی ڕا نە. ئەها دەخۆ دێک لایکۆ کاکە ئێ دواتر لێرەژە خاڵێ بۆ شێوازە دروست دەکەین لێرە دواتر دەگەڕێینە سەرەوە بزانین کوێ ترێ بکەین ئێرەش دەکەین ئەوانە تێکەڵ دەکەین ئێرانە باشە نابە ئەوەی نەکەین ئەلێرە بە تێکەڵی بکەین بەو شێوازە ئێستا ئەو شێوازەمان بۆ دەرچوو deselect دەکەین ئەوە کلیک ڕاست دەکەین دەیکەینە convert to smart object پاشان دەچینە بەشی فلتەر لە بەشی stylize oil paint هەمووی دەرەدەین ئەو شێوازەمان بۆ دەردەچێت بینەر بن دیقەتاندایە کە ئەو شێوازەمان بۆ دەرچوو دواتر ئەگەر ویستمان گۆڕانکاری بکەین دەیکەینە rasterize لای rasterize layer باشە rasterize layer دەکەین خۆش ئەو شێوازەمان بۆ دەرچوو ئێستا هەموو شتێک مەزبوتە و screen یشە و هیچ کێشەی نییە دەشتوانین مەسەن ئەگەر زۆر بینیمانەها ئەوەیە با بڵێن هەندێک گۆڕانکاریمان پێویستە مەسەن هەست دەکەی زۆر قەڵەوە دێ بە بەو مساعەیە ئەها تۆزێک کاڵی دەکەیەوە بەو شێوازە لێرەدا تۆزێک زۆریکە بەڵام لە دووری ئەو لە دووری ئەو کارەکە بکە چکە تۆ hardness ەکەت سفرە hardness ەکەت سفر بوو ینی بەس لە سەری مەیکە هیچ کێشەی نیە لە دووری بیکە بەس تۆخیەکەی تۆزێک کەم دەکاتەوە بە شێوازە بەڵام ئاگدار بە ئەگەر کۆن ئەگەر smart object بێ ئەگەر smart object بێ ببورن بەو شێوازە لە دووری دیکەم دیتان بینیتانە ئەگەر smart object بێت ئەو کە ئەو پێنری دەدەی ئەو ئەو با بڵێن ئەو کارێکەوە هەمومان ئەو ڕیسەمانی لێ تۆ خوری بە کوردیەکەی بۆیە دەبێ بێ بیکێ rasterize layer بۆی زۆر کێشەت بۆ دروست نەکات ئێستا ئەوەمان کرد باشە ئێستا هیچ کێشەمان نییە دواتر دووبارە تایم بیکەنەوە convert to smart object oil paint ێکی لێ دێن بەس oil paint ێکی تر لێ دێن بزانین جوان دەبێت ئەگەر oil paint ێکی تری لێ بدەین سیرکە هەست دەکەی هێشتان جوانتر دەبێت دووبارە کلیک ڕاست دەکەین و rasterize layer دەکەین دواتر چی دەکەین بۆ هەمان شێوە ئەوە کۆپی دەکەینەوە دەیبینە بنەوەی ینی خوار layer ە سەرەکیەکەمان ئەوە هیچ کێشەی نییە ئەوە Alt و backspace بۆی ئەجە ببورن ئەو چکە ئێرەمان ئەوەیە Alt و backspace ڕەشی دەکەین بەم شێوەیە ئەوە pixel ەکە ئەوەمان قەڵەمەکەمان گەورە دەکەین لە دواوەی دادەرین بەو شێوازە ئەها ئەگەر دیقەت بدەین بەو شێوازەی لێ دەکەین دوای ئەو شێوازەمان بۆ دەرچوو ئێستاەوە هەموومان تەواو مشکەکەمان تەواو کردها ببینن بینەر بن بزانە ئەوە چەندی ئەوەکەمان گۆڕیە هەبە ئەو دووە لادەین باشە سە سیرکەین چەند چەندی فەرقە باشە دوایەوە ئێستا ئەومان تاو وەزارەت text و شتەکانمان دەهێنین ئەوە بەو ڕەنگەیە عادەتە ناگەدار بە بەڵام دەشتوانین شتێتر بکەین ئەو gradient map ە سیرکە کلیک لێ بکەین ئەو ڕەنگە بکەینە ئەو ڕەنگەی کەوا خۆمان هیتمان ببورن کەوا هەمانە بزانین چۆن دەردەچێت بەو شێوازە باشە ببورن ئەوە layer ەکەی پێشەوەی دەیدەینێ نە ئەوە دەستکاری ناکەین بە ئەوەش دەستکاری دەکەین بەڵام تۆخی دەکەین بەو شێواز باشە دێینە خوارەوە دەینە ئەوەش ببورن gradient map ەکەی تریش ئەو ڕەنگانە گەویستمان بگۆڕێت چکەوە ڕەنگە سەرەکیەکانی تێدایە بۆ خۆ دەتوانین ڕەنگەکانی تر بیگۆڕ سیرکە ئێستا بۆ شێوازەی لێ بکەین بەڵام با تۆزێک بەلای سەوزدا بچێ بەو شێوازە باوە کۆپیکەین باشە بەو شێوازەی لێ بکەین حەز دەکەم وەکو خۆی بێت ئەهوا وەکو خۆی بێت بۆ شاسەنها ڕەنگی تر دەکەینە زەرد ئەو شێوازەوە بۆ دەردەچێت ئێستا ئێوەمان کرد ئەومان تەواو کرد باشە ڕەنگەکان ئەوانە بە بینە سەرێ بورن باشە نووسینەکەمان دێنینە ئێرە ئەوە دەکەینە سپی font ەکە حەز دەکەم لەگەڵ ئەوەکە دەگونجێ font ەکە زۆر کێشێ بەڕاستی ئەوە دەنووسین نەخێر نازانی بۆ شێوازی دەکەین باشە ئەها بەم شێوازەی دەکەین باشە دواتر دێینە خوارەوە مێشکی شێواز دێینە ئێرە مێشکت دەتوانێ ئەوەش تەواوە اینجا ئەوە دەکەینە ئەو ڕەنگە لەگەر background ەکە نایە ئەوە کەم بکەینەوە بۆ شێواز بە opacity ەکەی وی ئەوە کەم بکەینەوە opacity ەکەی زۆر. بەو شێوازەی لێ بکەین پاستیوەش کەم کەینەوە ببورن ئەوە نا بەو شێوازەی لێ بکەین باشە بە ئەو پاستەکەیان بەو شێوازە بێ با تۆزێ ئەو پاستیوە زیاد کەینەوە بزانین بەو شێوازە خێر باشە ئێستا دێن shape ێک دروست دەکەین یاخود بەهر بە قەڵم بە قەڵەمەکەمان هەیە ئێستا من ئەو ئەوانم پێیە درای ها مەسەن بەو مەقسەدم لە ئەوە کە دێ بە غەڵەت مەڕۆ layer ێکی نوێ دروست دەکەین ها سیرکەن ئینجا ڕەنگی قەڵەمەکە ببورن ڕەنگی قەڵەمەکە دەکەینە ئەوە بەو شێواز بەم شێوازە ئەو شتانەی کەوا گرینگن دەیانخینە دواوە باشە ئەگەر زانیمان دواتر ڕەنگکەیان ئیزعاجە دەچینەوە color overlay باشە ئەو شێوازە ئەو ڕەنگە سەوزە ئەو شێوازە بازم ئەو سێ ڕەنگە لەشما بجار هیچمان پێ نەبوو ئەو شێوازە ئەو ڕەنگەیان پێ دەدەین بەو شێوازە ئەو وەکو وەک ئەوە وەک دو میلیۆن کاتژمێر تەلەڤزیۆنە ئەوە ژێرە دادەنین بەو شێوازە کاڵی دەکەینەوە بەو شێوازە ئێستا دین چی دەکەین چینە Pinterest دەنووسین SD card PNG شێوازەکی جوان ئەوە دێنین باشە دواتر download ی دەکەین تۆزێک بچکەینەوە بەو شێوازە بێنینە ئێرانە جا ئەو با لێرە دابنین بەو شێوازە دێن ئێستا چ بەوەکماندا ئەوە کۆپی دەکەین control J دەبێنە سەر سەرەوە تەنها دەیدینە ئەوە باشە بەڵام لێرە دەبێت دەستکاری بکەین باشە بەو شێوازە لێ دەکەین کە ئەومان دەرچوان چی دەکەین ئەوە دەکەی ئەوە بەخۆی smart object ە باشە کلیک لێ دەکەین دەچینە بەشی فلتەر لە blur Gaussian blur ی پێ دەبەخشین و تۆزێک زۆری بکەین باشە بەڵام پێش ئەو کاتە ببورن با ئەو دوانێ select بکەین کلیک ڕاست دەکەین دەیکەینە merge layer باشە merge layer بەو شێوازی لێ دواتر کلیک ڕاست convert to smart object ئاگادار بە فلتەرت دا هەر شتێک convert to smart object دیکەی ئێستا پێت دەڵێم بۆچی دواتر پێکسلەکەی زیاد دەکەین بەو شێوازە سیرکە ئێستا من زیادم کرد ئەگەر بێت و smart object نەبێت کێشەم بۆ دروست دەکات یعنی وەرە دووبارە بیهێنەوە و چکە گۆڕانکاری ناکە ئێستا گە Gaussian blur ێشتری بدەێ دووبارە تۆختر دەبێت یان کە کەمی کەیوە هیچ چانابێ ئەگەر smart object نەبی بەڵام ئەگەر smart object بی لەسەر Gaussian blur ەکە دوو کلیک دەکەی کەمی دەکەیەوە نامێنێ بەڵام ئێستا وەکو تئاچا وەکو ئەوە بە ئەوە control J بکەین بکەینە دوودانە ئێستا بە ئەوە لادەین بگورن rasterize layer بکەین ئێستا rasterize layer ئێستا فلتەرێک پێ دەبەخشم Gaussian blur ی پێ دەبەخشم ئەوە Gaussian blur ی 5 point چارم دایە ئێستا دەچمەوە دیسان Gaussian blur ببورن دەچمەوە Gaussian blur دووبارە ئەوە کەمم کردو هەوچ خۆیتی ئەها زیادم زیاتر بوو بینیتان هەر زیاتر بوو هیچ هیچ یعنی هیچ گۆڕانکاریش تیان نەبوو ئێستا ئەومان زیاد کرد ئەو جارە دەچین تەلەڤیزیۆنیش دێن دەنووسین vintage TV PNG vintage یعنی ها شێوازێکی کۆن ئەو شێوازە کۆنە ئەجە تەنها ڤێن ئاو ئەو شێوە ئەوە دێ ئەوە زۆر وڵا زوانە و زەلۆ ئەو شێوازە دەهێنین retro یە دایدەین دواتر دیسان ڕیمۆڤ بیجی دەکەین ئەو شێوازە لێ دەکەین تۆزێک بچووکینەوە ئەو شێوازە بەڵام لە کاتی ماسککردنەکە پێ دەچێت ئێرەی نەهێشت بێت سێ خۆم پێی دەبەخشینەوە پێت دەبەخشمەوە. حەز دەکەم هەر نەیرین باشترە هەربانەی هەیە نەمێنێ ئاها بەو شێواز باشە ئێستا چی دەکەین بە هەمان شێوە ئەوە چی پێ دەبەش دووبارە دێنەوە black and white ەکەی دەدەینێ دووبارە black and white ەکەی دەدەینێ بەڵام black and white ەکەی وە دەبێت دەستکاری بکەین با restart بکەینەوە بەو شێوازە بەو شێوازە لێ بکەین yellow یەکە okay دەستکاری بکەین بەو شێوازە دواتر ئەوانە بەیەکەوە merge layer یان بکەین ئەو لێ دێن دواتر بە مۆ بە با بڵێن merge layer ی دەکەین دەتوانین بە control E ش بیکەین باشە دواتر دێین لێرەدا فلتەرێکی Gaussian blur بەمەش دەبەخشین بەو شێوازە 4.7 double click دەکەین double click بگورن لە bevel ی bevel ی پێ نادەین دەچینە inner glow لە inner glow noise ی پێ دەبەخشین بەو شێوازە ئەوە کەم دەکەینەوە بۆ شێوازی دەکەین و تۆزێک noise ەکەی زۆر دەکەین ئەوی تۆزێک شێوازی ئەوە کۆنی دیاربێ بۆ شێوازە inner glow یش پێ دەبەخشین ئێستا ئەومان بۆ دەرچوو ئەو جارە دێن دێنین ئێرە بگورن شێوازە گەورەی بکەین با ئێستا بیکەینە overlay یان soft light با بیکەینە overlay دەیخینە دواوەی دواوە باشە overlay ەکەمان پێی بەخشین بەو شێوازە تۆزێک کەمیشی بکەینەوە باشە ئێستا ئەوەمان کرد ئەوەمان کرد ئێستا دین چی دەکەین هێشتا هەندێک خطوەمان ماوە دێنە جارە texture ەش کە دێنین دێن noise ێکی لەو شێوەیە دەهێنین باشە ئەو download دەکەین فڕێ دێنە سەر ئێرە screen نا دووبارە یان multiply دەیکەینە multiply بۆی ڕووناکی نەکە باشە سە سەیرێکی دەکەین بەو شێوازە دەیکەینە 20 سیرکە ئەوە ئەوەی بە وێنەکەمان بەخشی ئێستا ئەوەی کەماوە بە جارێ ئەو دووەلا دێن بچنە لای مێشکەکە لە لای مێشکەکە solid ێک زیادکەین لێرە solid color ێک solid color ڕێک بەو ڕەنگە بیکەینە linear dodge لای ببورن چێوە لێم بزر بوو linear dodge ئۆت linear dodge add لێرە چی دەکەین لەسەر ئێرە control I دەکەین بۆ شێوازە با بڵێن invert دەبێت دێن و قەڵەمەکەمان دێنین ئەوە زیاد دەکەین ئەو hardness ەکەی کەم دەکەین بۆ شێوازە ئەجا دیکەینە هەمان ڕەنگی ئەوەی خۆی کەوا هەیەتی مەها ئەو شێوازمان بۆ دەرچوو دین ئێستا من هەست دەکەم با ڕەنگی دەستکاری بکەین بۆی تۆزێک بۆی خۆی بچێتە بۆ شێوازی لێ دەکەین باشە ئێستا ئەو شێوازەمان بۆ دەرچوو ئێستا کە ئەو شێوازەمان بۆ دەرچوو هەست دەکەی چی ماوە هیچ نەماوە یەک شت ماوە ئێستا پێتان دەڵێم چی ماوە با ئەوەشی پێ بەخشم جارێ ئەوەشی نادێنی هێشتان دێن ئەوانەی shape ی ڕەنگەکان لا دەدەین و بۆ فایلتان چکە دادەنێم shape ی ڕەنگەکان دادەین لێرەدا ناو یان لۆگۆ یان شتێکت دادەنێ بۆچی چونکە ئێرە بە بەتاڵی نابێ بەجی بێری مۆنت سێرات بەڕاستی فۆنتێکی زۆر زۆر جوانە مۆنت سێرات زەمن ناوی خۆم بە بەس ناوی کورد پاوەر بنووسم چکە ئەویش کورد پاوەریش هەر خۆمە بەڕاستی ناوەشی جوانە مەشلە دێن لە گۆشمان دێنین شێپێکی لێراوە زیاد دەکەین بەم شێوازە دەچینە بەشی fill gradient ی پێ دەبەخشین هەر gradient ێک پێی بەخشە دواتر لێرەدا ببورە ئەو گرێ ئەوەی ئەو opacity ە بکە سفر ئەو opacity ەش بکە سفر یەک opacity لەو ناوەندە زیاد بکە بەو شێوازە کە تەنها کلیک دەکەی. ئەوە opacity ە بکە سەد ئێستا دەرێەوە باشە لۆی کرەوە تەواوە ئەو شێوازە بۆ دەرسی گوڵەکەم باشە گوڵە باخ ئەو شێوازت بۆ دەردەچێ ئەرێ ئەوە چی دەیات کاک ئایا هەوار ئەرێ هەوار ئەه ئەو شێوازت بۆ دەردەچێت ئەو شێوازە گەورەی دەکەی بە دەنی کەین بزانین چەند گەورە بوو زۆر گەورە بوو یەکەین دواتر کلیکی لەسەر دەکەینەوە ئەو ڕەنگەی کەوارە تێ درێ بیدی ئەمە دیکەمە سپی ئەوەش ببورن ئەوەش دارەدەم ئەو شێوازە دێنمە ئێرە شم ئەو زۆرە opacity ەکەی کەم دەکەمەوە دەیکەمە 66 ئەوە هێشتان گەورەیە چونکە گەورەیە بچوکی دەکەمەوە ئەو شێوازە دەهێنمە ئێرە سیرکە چین بۆ دەچین یعنی ها یە گۆڕانکاری بچووک بچووک یعنی هات شاکە ئەگەر ئێرە بەس ئەوەن دێرە نەبی زۆ زۆر ناشرینە و ئێستاش کۆتا ئەوە کە دەری دێنین بە JPG دەری دێن و پێنجش دەری دێنین دەنووسین مێشک مێشک نیو و ئازیزان و خۆشەویستان لێرە داهاتە کۆتایی فێرکاریەکەمان سەیرکەن چەند بە ئاسانی و چەند بە کوردی کورد پاوەر تۆی فێرە ئەو شێوازە نازدارە کرد بۆی لەگەڵ کورد پاوەر بە هەمیشە تواناکانی خۆت بکە ڕاستی join ی تیلگرامەکەم بە لە channel ەکەمدا هەموو فایلەکان هەموو بابەتەکان دادەنێم وەرە subscribe یوتیوبەکەم کە بۆی فێرکاری داهاتوو یان خۆت خوا دەزانانی لە فێرکاری دواتر چییە با لە دەستت نەچێ وەرە follow ی تیکتۆکەم کە لە تیکتۆکەم ڕۆژانە شتی جوان جوان و بابەتی کورت و پوخت دادەنین وە لە بیری مەکە کورد پاوەر تاکە کەسە کەوا خەمخۆری تۆی و دەیەوێت تۆ تواناکانی خۆت بکەیە ڕاستی لەگەڵ ئێمە هەمیشە بەرەو پێش بڕۆ سوپاس و ستایش بۆ خوای گەورە خودای گەورە کوردستان هەر ئاوەدان و سەلامەت بکا.